سڵاوتان لێبێت، خۆم بە خۆشحاڵ و کامەران دەزانم هاتمەوە خزمەتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی دیکەی مایکی پەیام. مایکی پەیامی ئەمجارەم لەسەر بڕیارێکی وەزارەتی پەروەردەی حکوومەتی ماوەبەسەرچووی هەرێمی کوردستانە کە بڕیاری یەکپۆشی داوە بۆ ساڵی نوێ، واتە ساڵی ئایندە، کە بە شێوەیەک قوتابیانی هەموو ئاستەکانی باخچەی ساوایان و ناوەندی و دواناوەندی و بنەڕەتیش ڕەنگی جلوبەرگەکانیان بگۆڕێەوە بە یەک شێوازی دیزاین بێت. کەمە لە کاتێکدا لە ماوەکانی ڕابردووشدا هەر زەیمۆحەر بۆ وەکو باس دەکریان یەک پۆشی بووە، ئێستا ئەمە تەنها گۆڕینی ڕەنگەکە و کوالێتی جلوبەرگەکەیە و لە کاتێکیشدا ئەم گۆڕینی جلوبەرگە زۆر جیاوازی لە نێوان کچ و کوڕاندا نەکراوە، هەمووی بە یەک دیزاین کراوە و ئێمە ئەم بابەتانە ئەخەینە بەردەم دایک و باوکان و قوتابیانیش و بەشێکی دیکەش پرسیار دەکەین کە ئایا بەڕاستی بڕیاری گرنگتر نییە وەزارەتی پەروەردە بیداوە ئەم بڕیارانە ئەدا، لە کاتێکدا ئێستا ئێمە کەرتی پەروەردە بەدەست چەندین قەیران و گرفتەوە ئەناڵێنێ، لە سەروی هەموویانەوە کەمی مامۆستا، لە سەروی هەموویانەوە کەمی بینای قوتابخانەکان و چەندین گرفتی دیکە. لەگەڵماندا بن و با بزانین کەسوکاری قوتابیان و قوتابیان لەسەر ئەم بابەتە چی دەڵێن. فەرموو. قەرارێکی وا دراوە بڕوا ناکەم هیچ تەئسیرێکی هەبێ لەسەر پێشکەوتنی تەلەبە و جگە لە بارگرانی بۆ خێزانەکانیان. وەڵا بارگرانیە لەسەر گیرفانی دایک و باوک. بارگرانێکی زۆرە بەسەر هاوڵاتیان بەتایبەتی بۆ چینی هەژار. ئەم یەکپۆشیە دراسێکی باش نەکراوە ئەم جلانە لە هی ماڵەوە چ لە خەوجارە پۆلی دوانزە و یانزە بەمەوە چۆن بڕوا چۆن بێ. وەڵای کەسوکاری تەلەبە ئەمانەی پێ جێبەجێ ناکرێ. بیشیکە لۆدێکە یانی زەختێکە بۆ سەر کەسوکاری تەلەبە. خەڵک ئیمکانیەتی ئەوەی نییە هەر شتە سەرەتایەکانی بکڕێت نەک جل و بەرگێکی مناڵ. نەوەڵا هیچ ئەساسی نیە و من بە پێویستیشی نازانم. لەم کاتەدا هەنگاوی گرنگتر و پێویستر نەبوو لە کەرتی پەروەردە بدرێ لە بری ئەم یەکپۆشییە کە بەڕاستی ساڵی ئایندە بارگرانێکی دیکە بۆ دایک و باوکی قوتابیان دروست دەکات؟ بەڵێ بە دڵنیایەوە شتی زۆر پێویستتر هەیە لە جلوبەرگی قوتابی و یەکپۆشی و ئەوانە، بەڵام خۆی شتە زەرورەکە پێویسترە شتە زەرورەکان لە پێشە ئەوە بخرێتە بەرنامەی پەروەردە و ئەوانەوە دابینکردنی قڕتاسیە و دابینکردنی کتێب و ئاگایان لە وەزعی مامۆستایان بێ و موچەیان بە مەزبووتی بۆ دابەشکەن نەک زیاتر بارگرانی بخرێتە سەر کەسوکاری خوێندکاران. ئەوەی کە تێبینی ئەکرێ زۆر کات کە ئەم بڕیارانە ئەدرێ ئەبینین قۆرخ ئەکرێ لایەن کۆمپانیایەک، واتە کۆمپانیایەک دیزاینی ئەم جلوبەرگەکە ئەم جلوبەرگەیەنێ و بەو هۆیەشەوە نرخەکەشی گرانە بێ. بەڕاستی حەق نییە حکومەت لەم کاتەدا ئەگەر بڕیارێکی واشی بە نێت بازاڕەکە قۆرخ بکات و کۆمپانیا یان چەند کۆمپانیای ئەم کارە بکەن و نرخەکەی بە گرانی لەم کاتی بێ معاشیە دابین بکرێت. بەڵێ بە دڵنیاییەوە ئەگەر هەر ئەوەش با بڵێین کرێت بە هەر بە زۆریش بێ بکرێ با ئەختیاری بێ کە سوکاری تەلەبەکە بە ئارەزووی خۆی با بڵێن جلەکان بکڕێ نەک بچێت کۆمپانیا بە زۆر بڵێ هەر ئەبێت ئەو ڕەنگی جلە بێ یا ئەو شێوەیە بێ. تێبینی ئەوەشم کردووە لەم جلوبەرگا کە تێبینی بکەی بۆ کچیش و بۆ کوڕیش هەر یەک دیزاینە، یانی کوا نایبینین کە بۆ ئافرەتەکان جلوبەرگێکی دیکە بێت کە ئەمە بەڕاستی لەوچ جلوبەرگی زیاتر پیاوانە دەرکەوێت تا ئافرەتانە، بەتایبەتی بۆ کۆمەڵگەی خۆمان ڕەچاوی ئەوەش نەکراوە وەک پێویست. نا ڕەچاوی ئەوە نەکراوە، ئەبێ ڕەچاوی بکرێت چونکە کچان جیاوازە و کوڕان جیاوازە و ئەبێ جیاواز بێت جلەکانیان. تا چەند پێت وایە کە ئەم هەنگاوانەی کە نراون، ئێستا ئێمە سەیری قوتابیەکانمان بکەین یان لە کاتی قوتابخانە بینی هەمووی یەک پۆشە، کراسی سپی و قەمیسی سپی و با بڵێین پانتۆڵ، یانی تقریبا یەک پۆشیەکە جێبەجێ بووە، بەڵام ئێستا تەنها لە ڕەنگ گۆڕینەکە و کوالێتەکەیە یەک پۆشیان کردووە کە ئەمەش ناوی بڵێین دووبارە ئەو چێ گۆڕانکارییەکی ئەونە ئەساسی نەبێت. نەوەڵا نەوەڵا هیچ ئەساسی نییە و من بە پێویستیشی نازانم. ئەگەر تێبینی بکەی ئێمە پێشووتر بە هەمان شێوە یەکپۆشی هەبووە لە قوتابخانەکانە، بەڵام ئەمە توانین بڵێین وەکو جەناب وەکو کەس و کاری قوتابی تا چەند ئەمە بە بڕیارێکی سەرەکی و گرنگە زانین لە کاتێکا ئێمە گرفتی دیکەیمان زۆر هەیە لە کەرتی پەروەردە و بەڵام حکومەت هاتووە لەم کاتەدا ئەم بڕیارەدا باسی یەکپۆشیەکە لە کاتێکا پێشتریش یەکپۆشی بووە تەنها ئەمە ڕەنگ و کوالێتیەکەی گۆڕی. وەڵایی بارگرانیەکی زیایە بەسەر دایک و باوکی تەلەبەوە خۆت دەزانی وەزعی موچەکەیە قەیرانی غازە قەیرانی نەوتە پارەی کارەباکەیە ئەمەش هاتۆتە سەر هەر ساڵەی بەدڵی خۆیان کۆمپانیاکانی خۆیانە جلەکانی هێنێ بیکەن بەوە تۆ چەند ساڵیکە هەر ڕۆیشتووە تەلەبە بە پێی ئیمکانێتی خۆی جلی بۆ کڕیوە و بگونجێ لەگەڵ ستایلی مەکتەبەکەیە. تێبینی ئەوەش ئەکەین کە زۆر کات وەکو جەناب ئاماژە پێکرد ئەم بابەتانە سەیرەکەی یەک کۆمپانیا هەڵەسێ پێی واتا قۆرەخە کرێ ئەویش لە ساڵ یەکەم دووەمە بە نرخێکی گران دەست دەکەوێت. بەڵێ بەڵێ بێگومان خۆ کۆمپانیاش هەیە کۆمپانیاش هەر خزمی ئەم مەسول و خزمی ئەو مەسول و هەر ئەوەیە هیچی تر. تێبینی ئەوەشم کردووە تەنانەت بۆ کچەکانیش هەر لە ڕەسمەکەشا دیارە هەر بە هەمان شێوە شێوازی کوڕانەیە ئەمە هەم لە ڕووی ئاینی پیرۆزی ئیسلامەوە زۆر گونجاو نییە کە تۆ شوبهاندن بێ بە کوڕ و لە هەمان کاتیشا بەڕاستی ئەم جلوبەرگە کە کوڕ بێ و ئافرەت کچ لەبەریکا لەوچە زۆر زۆر گونجاو نەبێ بۆ کۆمەڵگەی خۆشمان و بۆ بەڕاستی مورتاحیش نەبن قوتابی کچ بێ. نا بە تەکید بە تەکید وایە تۆ وەکو سەیرەکەی جەنابت فەرمووت هەر وەکو کوڕانەکە وایە سە جلی کچان جیا کراوەتەوە پێشتر عەزیەک بوو عەزیەکی نیلی و کراسێکی سپی شتێکی مەعقول بوو بەس ئێسە وە بووە بەوە ئیتر ئەمە مەنهەجەکەی ئێمەیە. تێبینی ئەوە کراوە کە مەسەلەن لە ماوەی ڕابردوودا یەک پۆشی بووە هەر هەمووی تەنانەت تەنها خوێندنی باڵا زانکۆکان یەک پۆشی نەبووە یانی یەک ڕەنگ و یەک جل نەبووە ئەم بڕیارە هیچ ئیزافەیەکی ئەوتۆی تیا بەدی ناکرێ یانی تۆ گۆڕینی جل و بەرگێک و گرانکردنەکەی هیچ کاریگەری ئەوتۆی بێ لەسەر پێشکەوتنی کەرتی پەروەردە؟ نا بەعەکسەوە بگرە وەکو پێم وتی پێشتریش بارگرانیەکی زیاترەکە لەسەر شانی دایک و باوکی تەلەبە تۆ سەرەکەی وا بۆ پێ شەش ساڵەوێ تەلەبە ئیسفادێکی ئەو تۆی نەکردووە تەلەبەی پۆلیەکە ئێستا لە سێ ئێستاش باش ناز حرفەکان ناناسێتەوە بە بۆنەی بایکۆت و داوام نەکردن و مانگرتنی مامۆسا و دواکەوتنی موچە و ئێستا قەرارێکی وا دراوە بڕوا ناکەم هیچ تەئسیرێکی هەبێ لەسەر پێشکەوتنی تەلەبە و جگە لە بارگرانی بۆ خێزانەکانیان. بڕیارێک درا لە وەزارەتی پەروەردە حکومەتی مامۆستا شوێن کوردستان کە ئەوی بڕیاری یەکپۆشی لە کاتێکا خۆی پێشتر هەر یەکپۆشی هەبووە لە ئێستادا لە قوتابخانەکان هەر یەکپۆشی هەیە لە خوێندنی باڵا یەکپۆشی نییە ئەوەش کە ئەبینین زیاتر لەلایەن کۆمپانیایەکەوە ئەو جلوبەرگانە دیزاین کراوە و هێنراویشە یاخود چەند کۆمپانیایەک و ئەمەش ئەگەری زۆرە کە نرخەکەی گران بێت تا چەند گرنگە کە ئەم بڕیارانە ئەدرێ بەڕاستی ڕەچاوی دۆخی دارایی خەڵک بکات. خۆی ڕاستی ئەمە بابەتێکی دوولایەنەیە لایەنێکیان لایەنێکی بڵین کۆمەڵایەتیە کە مەسەلی یەکپۆشی ئەوەیە کە جیاوازی کۆمەڵایەتی و چینایەتیەکان بە دەرناخات واتە ئیشارێتەوە بەڵام لایەنەکەی تریان لایەنە داراییەکەی لایەنە مادیەکەیە کە بەڕاستی لەوانەیە زۆرێک لەو پرۆژانەی کە پێشنیارەکرێ بەداخەوە ئێستا لارێمی کوردستانە وای لێ هاتوو کە بدرێت بە کۆمپانیای واتە قۆرخکاری هەبێ لە بابەتەکە ینی ئەگەر مەسەلەن ئەم بابەتە بدرێ بە کۆمەڵێک کۆمپانیا منافەسەت هەبێ لەسەر نرخەکانیان بە دڵنیایەوە هاوڵاتیانیش لەم بابەتە هەم سڵ ناکەنەوە و تەشجیعیشە بن بۆی کە یەکپۆشی لە ڕووە کۆمەڵایەتیەکەەوە هەنگاوێکی باش بچێتە پێشەوە بەڵام ئەگەر بابەتەکە ببێ بە قۆرخکاری بۆ کۆمپانیایەکی دیاریکراو یاخود چەند کۆمپانیایەکی دیاریکراو ئەوە بارگرانێکی زۆرە بەسەر هاوڵاتیە بەتایبەتی بۆ چینی هەژار بۆ ئەو ئەو خوێندکارانەی کە لە ناو ناوەندە حکومیەکانە ئەخوێنن کە بەڕاستی ئەمە پێم وابێ جێی خۆی ناگرێتەوە زۆر جاریش ئەم بابەتە هاتۆتە پێشەوە و باس کراوە و ینی ویستویانە کە جێبەجێ بکەن بەڵام لەبەر ئەم بابەتە دارایی و لەبەر ئەم قۆرخکاریە فەشەلی هێناوە هیوادارم ئەم پڕۆژەیە سەر بگرێ بەڵام بە گیرفانێکی پڕ بۆ هاوڵاتیان و ئەگەر هاوڵاتیەک یاخود خوێنکارێک نەیتوانی ئەم جلە بۆ خۆی دابینکا لە ڕێ کۆمپانیاکەەوە یاخود لایەنێکی خێرخوازییان حکومەت خۆی بچێتە ژێر باری ئەوەی کە بۆیان دابین بکات. دکتۆر بابەتێکی دیکەش هەیە بەشێک لە دوکاندارەکان بەڕاستی ئەم پلانانە جاری وایە کرێ پلانەکە دابنێ بەڵام چەند ساڵێک تر جێبەجێ کرێ بۆ چونکە دوکاندار هەیە جلی دوو ساڵی هێناوە یاخود بەشێکی زۆر لە جلەکانی ئەم ساڵی ماوەتەوە هەڵی گرتووە و لە کۆگاکانیان بۆ ساڵی ئایندە تۆ لەم کاتە زەرەرێکیش لەم دوکاندارانە ئەدەی بەڕاستی ئەوانیش لە کۆتایی هاوڵاتی. خۆی بتەوێنێتەوە لە هەموو زروفێکا کۆمەڵێک قازانجەکەن و کۆمەڵێ زەرەرەکەن خۆ ئەمە مەسەن تۆ. هەر ئەم بابەتە نییە مەسەن شەڕێک یەتە پێشەوە زروفێکی نەخوازراوێتە پێشەوە ئەم دوکان و بازاڕە هەموو یەک زەرەرمەندە یعنی مەسەلە ئەوە نییە بەڵام ئەمە پلانی درێژخایەنە پلانێک نییە بۆ ڕۆژ و دوو ڕۆژ بێ نەک ئەم ساڵ جێبەجێ بکرێ و ساڵێکی کە وازی لێ بێنن کە پۆشی پێشتریش هەبوو دکتۆر تەنها مەگەر دیزاین و ڕەنگەکە بەڵێ بەڵام یەکپۆشی کاتی خۆشی یعنی پێم وابێ لە ساڵی هەشتاکانە تا مەسەن تا ساڵی نەوەتەکانیش جێبەجێ کراوە بەڵام بارگرانی نەبوو بۆ سەر شانی هاوڵاتی بەڕاستی ینی هەموو کەسێک توانیوێتی ئەو جلانە دابین بکات بۆ. دکتۆر کۆتا پرسیارم بۆی زۆر کاتیش نەگرم زۆر سوپاس بۆ دەرفەتەکە ئەبینین کە لە ئێستادا ئەم بڕیارەی کە هەیە ئەم یەکپۆشیە لە کاتێکا ئێمە چاوەڕێی زیاترمان لە وەزارەتی پەروەردە هەبوو لەوەی کە قەرەبووی ئەم ڕۆژانەی کە فەوتایی خوێندن بکاتەوە یاخود ماوەی 10 ساڵ یان ساڵی ڕابردوو بەهۆی بێ مووچەییەوە مانگرتن و ناچاربوونی مامۆستای بە مانگرتن جۆرێ لە ژێکان تەعویزی ئەو دۆخە بکاتەوە یاخود ژمارەی قوتابخانەکان لە ساڵی ئایندە زیاتر بکرێت یان ژمارەی دامەزراندنی مامۆستایان بەڕاستی پێت وا نییە بڕیاری گرنگتر هەیە کە وەزارەتی پەروەردە بێ زیاتر ڕووی لێ بکا و ئاگاداری بێت؟ هەموو ئەوانەی تۆ ئەڵێ من هیچ گەشبین نیم بە ڕوودانی مەگەر وەرچەرخانێکی زۆر گەورە ڕوو بدات کە لە ڕووی داراییەوە لە ڕووی پێکاتەی حکومیەوە حکومەت بتوانێت مەسەلەن ئەم گۆڕانکاریانە بکە ئەگینا بەڕاستی تۆزێک قورسە ینی من خۆم گەشبین نیم بەمان. وەکو لە وێنەکانە دیارە ئەمە با بڵێین وەزارەتی پەروەردە وەزارەتی پەروەردە حکومەتی مامەبەستی چێرم کوردستان بڵاوی کردوێتەوە کە دیمەنی جلوبەرگی قوتابیانە بۆ ساڵی نوێ ساڵی ئایندە کە ئەم جلوبەرگە کڕن و ئەپۆشن بە نرخێ تەبعەن کۆمپانیا دیارەکە کۆمپانیا دابینەکە لە کاتێکە خۆی ئەم ساڵ و ساڵانی پێش هەر یەک پۆشی هەبووە لە قوتابخانەکان ئەم بڕیارە تەنها گۆڕینی ڕەنگ و کوالێتیە پێت وایە ئەمە بڕیارێکی گرنگە یاخود ئەمە بارگرانێکی دیکەیە لەسەر گیرفانی دایک و باوکان؟ وەڵاهی خۆی بە نیسبەت یەک پۆشیەوە یەک پۆشی یانی لە قوتابخانەکانە شتێکی زۆر زۆر باشە بەڵام ئیتر ساڵانە گۆڕینی ئەم بڕیارانە ڕەنگە تۆزێ ئەستەم دروست قورس بێ بۆ دایک و باوک چونکە ئێمە کۆمەڵێ ینی دایک و باوکەیە ڕەنگە ئەو ئەمساڵ نەتوانێ ئەو جلوبەرگە بۆ قوتابیەکەی دابین کا هەر ئەوەی پاری لەبەر بکاتەوە بۆ ئێمە ڕەنگە تۆزێک لەو حاڵەتەیە بارگرانێک دروست کا ئەگینا یەکپۆشی شتێکی جوانە شتێکی زۆر باشە. بە وێنەکانیشا دیارە کە جلوبەرگەکە بۆ ئافرەتیشە واتا بۆ کچەکانیش بە هەمان شێوە هەر وەکۆ لە قەمیسێکە یاخود بلوسێکە ئەم جلوبەرگە تا ڕادەیە ناسایی نییە بۆ ئافرەت بەڕاستی ئەبێ ئافرەت عەزیە بێ یان شێوازێک بێ کە تایبەت بێ بە خانومانی ئافرەتەکە؟ ئەگەر با بڵێین وەکو ڕەنگ بێ ڕەنگەکە کێشەی نییە بەڵام ئیتر ئەکەوێتەوە سەر با بڵ بەڵێ ئێستا پار یانی بەش بە حاڵی خۆم پار بۆم من دوکاندار بووم کە قەمیسی سپی هەبوو لەگەڵ تیشێتی سپیش باشە یانی دایک و باوک ئازاد بووە لەوەی هەم قەمیسەکەی بۆ بکا یا تیشێرتەکەی بۆ بکا بە هەمان شێوە بۆ پانتۆڵەکەش هەمان بۆ کابۆی کردووە هەمان بۆ عەزیزەکەی کردووە ئەمەش ئەگەر بێت و بەو شێوازە هەم سەدریەکەی دروست کرێ هەم تیشێرتەکەشی دروست کرێ بۆی دایک و باوک ئازاد بێ لەوەی کە کام کامیانی بۆ کڕێ شتێکی زۆر باشە. جەنابت وتی وتی دوکاندارم ئێستا ئەگەر هی ساڵی ئەم ساڵیشی مابێتەوە ساڵی ئایندە تازە ناڕوات ئەمەش بارگرانی نییە؟ من بەش بە حاڵی خۆم هی پارم ماوەتەوە ئیتر تازەی تر ئەمساڵ کەو بڕیارە دەرچێ هیچ قیمەتی نێو پارە ناکا. ئەمەش دووبارە بارگرانیەکی دیکەیە لەسەر. گومانی تیا نیە وەکو ئێمە وەکو دوکانارەکان زەرەرەکەین بەڕاستی وەکو دوکانارەکان بارگرانیە بۆ ئێمەش زەرەرە بەڕاستی ڕەنگە من بەش بە حاڵی خۆم کەمم مابێتەوە بەڵام زۆرێک لە دوکانارەکان بەتایبەتی ئەمانەی ئێرە لە سلێمانیا هەم جوملەکانیش بەڕاستی با ئەو حەقیقەتش بڵێین قوماشێکی زۆریان ماوەتەوە تەبەن بە تاکید من بەش بە حاڵی خۆم بە نمونەیەک بڵێین قوماشێکی کراسی شینی ساڵێک کە بڕیا درا قوتابیان قوماشی کراسکانیان با بڵێن شین بێت لە کوڕان کراسکی زۆر زۆرم مابوو باوەڕەکەی دوای وام دانەی بە هەزار نارژەم فرۆشت پارەی ناکرد. کۆتا پرسیارم ئەوەیە کە با بڵێین وەزارەتی پەروەردە ئێمە چاوەڕوانی زۆرمان لێی هەیە یەکێ لە چاوەڕوانەکان ئەوەیە کە ئەم ماوە بەهۆی جەنگی ئێران ئیسرائیلەوە کە دەوام نەبوو تەعویز بکاتەوە بە بڕیارێک مەسەن دەوام درێژ بکاتەوە یان دە ساڵی ڕابردوو بەهۆی ئەم دۆخەوە کە بێ مووچەی مامۆستای ناچار بوون هەڵوێست وەربگرن تەعویزی ئەوە بکرایەتەوە یاخود بە شێوە لە شێوەکان ژمارەی قوتابخانەکان وتیان لە ساڵی ئایندە زیاد دەکەین دامەزرانی مامۆستایان دەکەینەوە یاخود دامەزرانی کارگوزارەکان بۆ قوتابخانەکان لە هەموو ئەم بڕیارە نەهاتوون ئەم بڕیارەیان یاوە پێت وایە ئەم بڕیارە ئەساسی بێ و گرنگ بێ؟ ئەم بڕیارە وەکو چۆن ئەڵێی بڕیاری وەزارەتی پەروەردە ئیتر خۆت ئەزانی لەم حکومەتی هەرێم وەزارەتی پەروەردە هەر بڕیارێکی یا ڕەتبوونەوەی زەحمەتە بەڕاستی با حەقیقەت و واقعەن بڵێن بەڵام ئەگەر بێت و لەگەڵ ئەوەشا بتوانێ ژیانی مامۆستا و ژیانی فەرمانبەر و ئەوانە بگۆڕێ و بتوانێ مووچەکە لە کاتی خۆیا با و. قوتابخانەمان زۆر زەرورە بەڕاستی کردنەوەی قوتابخانەکان زۆر زەرورەتێکی زۆر زۆرە ئێمە پۆلەکانمان قەرەباڵەخن پۆلی 35 تەلەبە و 30 تەلەبە بەڕاستی قورسە ئەگەر لەگەڵ ئەوەشا ئەو بڕیارەش با کە قوتابخانەکان بکاتەوە و ژیانی مامۆستا و فەرمانبەرانیش بگۆڕێ بڕیارێکی باشترە بێ لەگەڵ ئەو بڕیارەشا. سیان. سیان خوانیان بڕێ ئیشەڵا پۆلەکانی چەند و چەند؟ وەڵایی لە دوانزەوە هەمانە. لە دوانزە خوانیان بڕێ ئیشاڵا. جەناب و هەم دوکانداریشی وایە؟ باشە جلی ساڵی ئەم ساڵە ماوەی چاوەڕێ کوجە ساڵی ئایندە بیفرۆشتەوە بە قوتابیان و ئێسان بڕیار تازە هاتووە و نەتوانی 100 لە 100 ساخی بکەیتەوە؟ 500 ساڵ 6 ساڵیشە بێت شت ساغ نەکراوەتەوە بە هیچ شێوەیەک ئەمە هەر ماوەتە بۆ ساڵێکی ترەوە بۆ معلوماتەوە بڵێن چەند ساڵێکە هەر وایە. هەر وایە. باشە ئەگەر تێبینی بکەیت پێم خۆشە سەیرێکی ئەم ئەم وێنانەمان بۆ بکەیت کە سەیریکەن بۆ کچان و کوڕانیش هەموو یەک جل و بەرگە. بەڵێ. پێت وایە ئەمە گونجاو بێ هەمان دیزاین بۆ ئافرەتانی و کچانیش؟ شتی ئەم حکومەتە لە لەواچێت لەسەر کاغەز بێت لەواچێت سەر نەگرێت باوەڕ کە لەواچێت لەسەر کاغەز بێ و یا مەسڵەحەتێکی گەورەی خۆیانی تیایە. پێت وایە ئەمە قۆرخکردنە بۆ کۆمپانیاکانی خۆیان و ساغکردنەوەی ئەم جلوبەرگەیە؟ ئەوەی خۆیانە مەسڵەحەتی خۆیانی تیایە نا ئەگەر ئەوە مەسڵەحەتی میللەتی تیا بێ بۆ سەر کاغەزە بێ هیچی تر. بۆ سەر کاغەز. ئەرێ بە نا نا هی هەموو شتەکان کە هەر بڕیارێک بەن ئەگەر مەسڵەحەتی خۆیانی تیا نەبێ بۆ سەر کاغەزە بێت. واتە جەنابت پێت وایە کە ئەم جل و بەرگ و ئەم بڕیارە کە ئەڵێی زۆر جێبەجێ ناکرێ واتە پێت وایە خوێندنەوەیەکی باشی بۆ نەکراوە؟ دیراسەیەکی باش نەکراوە؟ وڵی دەردەکان لە جلوبەرگی مناڵان نییە ئمڕۆ خەڵک ئیمکانەتی ئەوەی نییە هەر شتێک سەتایەکانی بکڕێت نەک جلوبەرگێکی مناڵ ینی جلوبەرگی مناڵ بۆ بۆم نەبۆ بۆ مەوزوع ئمڕۆ هێناوێتی پێشەوەیەتی بە کۆمپانیایەکی خۆی مەسلحەتێکی خۆی هەیە لەوە لەو کاغەز لەو جلوبەرگە. پێت وایە چی گرنگە؟ چی گرنگە بۆ کەرتی پەروەردە بکرێ وە بینین بینای قوتابخانەکانمان کەمە بینامانەی دووسێ دەوامی تیا مامۆسامان کەمە قوتابخانەمانەی کارگوزاری نییە قوتابخانەمەی مامۆساکان پارەی کارگوزارەکە دەدەن. ئێمە دەردەکە خوێندن نییە دەردەکە فێرنەکردنە لەم وڵاتە خەڵک فێری خوێندن و نووسی نەبێت فێر بەس فێری فێرکردنی ئیش نابێت ئێمە دەردەکە خوێندن نییە. واتە ئێمە تەنها کە لە قوتابخانە تەواو بین بەس ئەزانین بنووسین و بخوێنەوە کە گرنگە، بەڵام فێری سەنعاتێکمان ناکا، فێری زمانێکمان ناکا، فێری پیشەیەکمان ناکا. ئەم وڵاتە خوێنەوار بۆ بە بار بەسەر هەموو شتێکەوە، یانی خوێنەوار من چی بکەم من چی لە خوێنەوارێک بکەم لە ماڵەوە دابنیشێت؟ من هیچ نەزانێ. هیچ نەزانێ ئێستا بۆ نموونە من کە ئەچمەوە بۆ ماڵەوە سێرەکەم لە گۆڵانەکەمانە پێنج شەش مناڵی دەسە دەسەی تیایە هەمووی 17 18 ساڵە و لە کۆڵانەکە دانیشتوون ئەم مناڵانە ئەبێ فێری شت کرێن فێری خوێندن و نووسین بەشێ بێ لە پەروەردەکە بەشێ بێت نەک هەر بنووسێت و بخوێنێ و هیچی تر یەکسەر بۆ ماڵەوە من مناڵێکە دوای 18 بوو بە 18 ساڵ و فێری هیچ شتێک نەبوو تازە فێری هیچ شتێک نابێ ئێمە جلوبەرگ دەفرۆشین جاری وایە تەلەبەیەک یە 20 ساڵە دایکی پێڵێ من ئەوە بۆ کڕم ناتوانێت خۆی شتێ بکڕێت وتم من ئەمەوێ فێری ئیش کرێ فێری سەنعات کرێ لە لە مەکتەبەکە. وەک وەڵێ دەست و پێ سپی نەبن. 100% هەمووی دەست و پێ سپی ئەکرێت ئەکرێت بە بەرنامەش. ئەم بابەتانە بە گرنگە زانی ئەم هەنگاوانە لە کاتێکا پێشتر خۆی یەکپۆشی بووە؟ وەڵا سپاستان ئەکەم خۆ یەکپۆشی شتێکی باشە بەڵام خۆتان ئەزانن ئەم شارە و ئەم وڵاتە بە بارودۆخێکی هەستیارە ڕە ئەم یەکپۆشیە دراسێکی باش نەکراوە. ئەم جلانە لە هی ماڵەوە چێ لەی خەوجارە پۆلی دوانزە و یانزە بەمەوە چۆن بڕوا چۆن بێ دووش کەم و کورتی تر هەیە ئیداری ئەم پەروەردە بە ئەوانەی خۆی پڕکاتەوە مەکتەب هەیە کارگوزاری نییە ینی پارە کۆکرێتەوە لە تەلەبە لە مامۆساکان بۆ کارگوزارەکە یان کەم و کورتی ژینگەی مەکتەبەکە شیاو نییە بۆ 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 تەلەبە کەسوکاری تەلەبە پارە کۆکاتەوە لە ڕێگەی ئەنجومەنی دایکان و باوکان و ینی گرفتی کە زۆرە ینی ئەمانە کاتێک ئەمە بڕیاری لێبن کە تۆ شتەکانی تر تێروتەسەل بێ و کەموکورتیەکانی کە پڕکرابێتەوە ئەمەش لەسەر تێری ئەتیادیە وەڵی کەسوکاری تەلەبە ئەمانەی پێ جێبەجێ ناکرێ بیشیکا لۆدێکە ینی زەختێکە بۆ سەر کەسوکاری تەلەبە. جەنابت خۆتان دوکانداریت ئەزانیت ئەگەر ئەم جل و بەرگەی لای جەنابو هەیە تەنها تۆ بیەنیتە بازاڕ گرانە بێ بۆ چونکە جەنابت دەرەقەتی ئەم بازاڕە نایت و لە کۆتاییشا خوا زۆرە بێ لە ڕووی توجاریەوە لە ڕووی ئابووریەوە تۆ نرخەکەی بەرز دەکەیتەوە. بەڕاستی ئەم جلوبەرگەش کە ئەدرێ بە یەک کۆمپانیا و دوو کۆمپانیا و یەک دوو کۆمپانیا لێی بەرپرسن و ئەمەش هۆکاری تر نییە کە بارگرانی بێت و پارە بۆ کۆمپانیاکان پەیا بکرێت. 100% ئەمانە مەجالی قۆڕخکاری تایە ئەگەر ئەوان ڕاستەکەن با هەموو خەڵک ئازاد بێ مەسەلەن وەکو پۆشاک فرۆش با ئەمەش هەمان بێ بەڵام دڵنیاتەکەمەوە ئەمانە خۆیان پێشتر دراسێکی باشیان کردووە و چەند کەسێک ئیتر بە لیژنەی مشتریاتە بە چییە ڕێکەوتون و بڕاوەتەوە بەڵام لە ڕاستیە کارێکی باش نیە بۆم دۆ بۆم بۆم بارودۆخە. حکومەت ئەگەر مەسەلەن هەندێک کەس هەن ئەگەر نیەتی خێر وایە با خۆی بە نرخێکی هەر ڕەمزی یان بە بێ بەرامبەر بە قوتابیانی بایە ئەگەر ئەو مەبەستی پارەکە دی. خۆی یەک دنیا کێشەی دارایی هەیە حکومەت کوا حکومەتمان هەر نییە حورمەتم بێ دوو ساڵە پەڕلەمان هەڵبژێردراوە تا ئێستا حکومەت تەشکیل نییە ئەمە کاربەڕێکەرە ئەم بڕیارەش لەو چوارچێوەیە هیچی کە نییە. کۆتا پرسیارم کە بە حوکمی ئەوەی جەنابت خۆت دوکانداری زیاتر لە معاناتی دوکاندارەکان تێگەی دوکاندار هەیە کە ئێستا جلوبەرگی لەوە چێ ئەم ساڵی قوتابیانی مابێ کە کراسی سپی و قەمیسی سپی و پانتۆڵی ڕەش و ئەوەیە و کۆگای گرۆتی ساڵی ئایندە ئەیفرۆشم ئێستا کە ئەم جلوبەرگە گۆڕێ ئۆتۆماتیکی زەرەر لەو ئەوانیش دڵنیا بە زەرەرێکە جا بە حکومەت کوا بیری لەو شتانە کردۆتەوە ئەگەر بیری لەو بکردایەتەوە خەڵک تووشی ئەو گرفتانە نابوو بەداخەوە پلان نییە بەرنامە نییە هەر جۆرێک لەم قەراراتانە لە بەرژەوەندی کۆمەڵی خەڵکا و زەرەریش لە کۆمەڵی خەڵکەدا. قسەیەک سەرنجی ڕاکێشام وت لە جلی خەوەچی پۆلی دوانزە یانزەکە من تەلەبەم هەیە ماشەڵا پیاوێکە ماشەڵا ئافرەتێکی تەواو بە جدی یعنی ئەمە نازانم شیاو نییە. باسی ئافرەتی کرد بەڕاستی ئەم جلوبەرگەی کوڕانێ نەکی کچانە ئەوە تا ئەگەر بە ڕەسمەکانە بینی ئەڵێ بۆ کچیشە. داواکارین یعنی باشتر بیر لێ بکرێت دراسە بکرێ ئەنجا قەرار لەسەر ئەمە بدرێ. وەکو هەموو شتەکانی تر بێ بیرکردنەوە بڕیاریان داوە؟ بەڵێ تەسەورەکەم ئەمانە کەسانێک خۆیان ینی بێگەڕانەوە بۆ کەسوکاری تەلەبە خۆیان بڕیاریان لێداوە و هیچ پرسێکیان نەکردوە. خوا بەزیاد بێ نجاتیان بۆ خودا بێ نجاتیان بۆ سوپاس بۆ خوا. یەکیان ماوە ئەویش بەنیازم ان شاء الله بەڕێکەم بۆ هەندەران. باشە بۆ هەندەران؟ وەڵی لە پۆلی چەنە جارێ ئەو تەواوی کردوویش؟ طوبی خوێند. طوبی خوێند. ناردم بۆ ڕوسیا بە پارەی خۆم ناردم. ئەی یاخوا دەست و خۆش. پارەی خۆم ناردم بۆ ڕوسیا لەوێ تەواوی کردی سەری تر بەنیازم بینێرم بۆ ماستەرش لە ئەڵمانیا لە ئەڵمانیا بێنێتەوە. خوا دەست و خۆش لە چ شوێن دانیشی؟ لە ڕانیە. لە ڕانیە. تا چەند گرنگە کە ئاوا بەڕاستی هەوڵ بین کە منداڵەکانمان گە توانامانە بینێرینە دەرەوە تا چەند جیاوازی لەگەڵ ناوخوا باسی ئێرە و ئەوێ بکا خوێندن چە فەرقی هەیە؟ کوردستانی خۆمان باوەڕ ناکەم هیچ بەهایەکی مابێ. نەیماوە. تر بە پیریش بێ خەڵک ئەبێ سەری خۆ هەڵگرە بچێ بۆ ئەوروپا. ئەگەر بە پیریش بڕۆین. بە پیریش. بە پیریش بێ ئەبێ سەری خۆمان هەڵگرین لەو وڵاتە چونکە ژیان نەماوە بە ئاقەت. ئێستا ئەو تەمەنەی من بەخوا ئێوەی نییە ئەو بارۆشتە بارکەم و ئێستا وەکو جۆرە عەماڵێکە بە ئاقەت من دەیکەم. یاخوا لەشت ساغ بێ. ئیشکردن عەیب نییە یاخوا لەشت ساغ بێ. حکومەتی هەرێم لە ڕێگەی وەزارەتی پەروەردەوە تەبعەن حکومەتی ماوە بەسەر چوو بڕیارێکی داوە ئەڵێ بۆ ساڵی ئایندە جلوبەرگەکەم بەم ڕەنگ و شێوازە لە کاتێکا خۆی پێشی یەک پۆشی بووە. ئەمە بارگرانی نیە لەسەر گیرفانی خەڵک؟ بە تاکی بارگرانیە جا هەیە نیە کاکە خۆ مەرجی هەموو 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 تەلەبەیەک هەر وەزعی باش بێ و بارای دارای باش بێ هەیە نیەتی نەوەڵا هەیە بە قەرز دەخوێن بەخوا ئەمە چەندین چەندین تەلەبە لە ڕانیەوە هێنام بووە بە زانکۆی سلێمانی بەخوا بەلاش نەیان بووە نەیان بووە بەلاش خۆم بە ڕۆژانە هاچۆم پێکردوون وتم کاکە بەس واز واز لە خوێنەکەتان مێنن هاچۆکەت لەسەر من بەلاش بێ. واتە جنابت دەڵێ ئێمە کێشەمان زۆر زۆرە حکومەت هاتۆ خۆی بەم کێشەوە مەشغوڵ کردووە جا کوڕە بابا کێشە نییە هەر ئەوە کێشەیەوە کێش کێشە گەورەکان ئەوێ ئەبوو بۆ شتانە بیر خۆی باتەوە ئەجنا کێشە زۆر گەورەترمان لێ فەرمە جادوبانەکان مامو وێرانەیە. هەر لە کەرتی پەروەردەشا گرفت زۆرە مەسەلەن کەمی مامۆستا نەبوونی کارگوزار کەمی بینای قوتابخانە. خەڵکە هەمووی هەمووی خانەنشین دەکرێت هیچ هیچ شتێک نایەتەوە جێگەی کەسێک نایەتەوە جێگای خزمەتی ئەو ئەو تەلەبە و شتێک بکەوە ئەو ئەو داوام بکە داوامەکان ئێستا هەمووی هەمووی شاغری هەمووی هەمووی بێ مامۆستا هەمووی هەمینە. وەزارەتی پەروەردە بڕیارێکی دەرکردووە کە یەکپۆشی پەیڕەوەکە لە کاتێکا خۆ ئێستا شەر یەکپۆشیە بڕیارە ساڵی ئایندە بخاتە بواری جێبەجێکردن ئەمە بارگرانی نییە لەسەر ئێوە کە کۆمپانیایەک ئەم جلە بێنێت و بە نرخێکی گران بیفرۆشێ؟ بەرەوەڵا بارگرانیە لەم کاتەیە. مناڵەکەی جەنابت لە پۆلی چەنە؟ یەک، یەکی سەرەتایی. باشە تا چەند مەکتەبەکەی دوورە لە ماڵەوە؟ وەڵا زۆر زۆر دوورە باوەڕەکەی لای گۆزەکانەوە چمە خوارەوە بۆ سابونکەران بۆ لای مەکتەبی مەحوی دوورە. یانی لە فکری گۆزەکانەوەی تا. بەڵێ بەڵێ. باشە ئەبێ هەموو ڕۆژێ خۆت هاتوچۆ بە قوتابیەکە بکەی؟ بەڵێ. باشە وەزارەتی پەروەردە بڕیارێکی ئاوای بایە بینا و قوتابخانەی زیاتر بکرێت و لەم بڕیارانە باشتر نەبوو؟ وەڵایی. نازانم لەوانە. پێویستان بە قوتابخانەی زیاتر نییە؟ بەرەوەڵا نزیکتر بەڵێ بەڵێ. یانی ئەو بڕیارانە ئەساسی ترە و پەیوەندی زیاترە نەک ئەوەی تۆ بچی ڕەنگی جل بگۆڕی یان ڕەنگی کراسێ بگۆڕی. وایە ئەروەڵا مەکتەبەکە زەرورترێکە. وانیە؟ بەڵێ. یانی قۆناغ و بڕیاری زۆر لە پێشتر هەیە کە حکومەت بینی. بەڵێ وەکو لە جلەکان. هەموو ساڵێک ئەبینین کە گۆڕانکارییەک ئەکەن زێگەی گۆڕانکاریەکانیش زۆر ئەساسی نین تەنها بارگرانی لەسەر گیرفانی دایک و باوک. وەڵا بارگرانیە لەسەر گرفانی دایک و باوک. زانیاریت هەیە لەسەر ئەم جل و بەرگە کە چۆنە و چۆن نییە و چ ڕەنگێکە و ئەوانە؟ هیچ زانیاری؟ نەوەڵا. باشە ئەمە بڕیارە بۆ باخچەی ساوایان بێ ئەمەیان بۆ یەک تا شەش بێت و جل و بەرگەکەی تیکەش یەک تا حەوت بێت و ئەوەی تریش یاخود حەوت تا نۆ بێ و ئەوەی تریش نۆ بۆ دوانزە بێت بەم شێوەیە یانی هەمووی دابەش کراوە. ئیتر ئەوە بارگرانییەکە بۆ سەر دایک و باوک. لەم کاتی بێ مووچەییە. لەم کاتەی بێ مووچەییە بەڵێ. وەزارەتی پەروەردە بڕیارێکی دەرکردووە کە لە ساڵی تازەوە بڕیاری یەکپۆشی جێبەجێکرێت لە کاتێکا پێشتر شەر یەکپۆشی هەبووە بەڵام ئێستا ڕەنگ و دیزاینەکانی گۆڕیوە پێت وایە لەم کاتە ئەمە بارگرانی بێ لەبەوەی کە ساڵێکی ئایندە بێ بە ناچاری ئەبێتەوە جل و بەرگەکە بۆ قوتابیەکە لەم شێوازە بگۆڕی کە ئەکرێ لەلایەن یەک کۆمپانیا بێ و بازاڕەکەش قۆرخ بکرێ و و گرانتیش بکرێ. کاری خۆیانە مەعلومە بە شتێکی چاک نییە خەڵکێکی فەقیر هەیە توانای ئەوەی نییە بە عام هەر تەلەبە کوایە توانای هیچ شتێکی نەماوە. ئەگەر تێبینی بکەی بۆ کچ و کوڕەکان دیزاینەکەی هەمان شێوەیە یانی هەر قەمیس هەر قەمیسە کە ئەمە لە کاتێکایە ئافرەتە بە جلوبەرگێکی تیکە بێ و شێوازەکەی وەکو کوڕ و مژ زانکۆ قەی ناگە بۆ زانکۆ بەس بۆ وانی تر وەڵا هەرچێک لەبەرکا قەیچەکە گرنگ گرنگ مەسەلە ڕەنگەکە ئێستا خۆر کرا سپیە زۆربەی بۆ کوڕ پانتۆڵی ڕەش و بۆ ئافرەتانیش جلوبەرگی خانمانەی خۆیانە بەتایبەتی عەزێ بەڵام ئێستا ئەم شێوازە تۆزێک نەگونجاو نیە لەگەڵ کۆمەڵگەی خۆمانە. وەڵا گونجاوی خۆ گونجاوە گەر هەبێ گونجاوە عەیبی چییە شتێکی جوانە بەس ئایا هەیەتی تەلەبەیەکی وایە 250 دیناری پێ نەبیا بە ئایا گۆنە زۆر تەلەبە هەیە هەر هیچی پێ نەدات. پێت وا نییە بەڕاستی بڕیاری گرنگتر هەیە وەزارەتی پەروەردە بیبا مەسەلەن لەوەی کە ژمارەی قوتابخانەکان زیاتر بکرێ مەسەن ژمارەی مامۆستایان زیاتر بکرێ زیاتر کەرتی پەروەردە بەرەو پێش ببرێ لەم بڕیارانە یانی بڕیاری زەرورتر نەبوو؟ بریاری زەرور ئەوەیە کەرتی پەروەردە سەر بە حکومەت بێت نەک ئەهلی بێت وانێ؟ پێت وایە ئێستا کەرتی تایبەت زاڵترە لە کەرتە حکومیەکە؟ تەبعەن ئێستا تۆ کابرا هیچ نازانێت سەیرەکەی بە پارە بۆ بە دکتۆر وانە هەمووی پارەکەیە بەس کابرا چەنگە هەوڵەیە ئەملا ئەولا تا دەرەجەیەکی باشێنێ فەقیرە هەتا وەرێگرن لە جامیعەیەک ئەویش بە چ دەردەسەریەک سە زۆری ئەم خریج و شتانەی کە ماستەر و دکتۆرا هەمی نازانم لە کوێوە یەن ئەوسا ماستەر و دکتۆرا زۆر زەحمەت بووە. مەبەست ئەوەیە کەرتی خوێندن پەروەردە و خوێندنی باڵاش بێباها کراوە. ئەی تەبعەن حکومی نەبێ بە عەمەل نایە ئەوسا کابرا کە دەرەچوو هەموو شتێکی ئەزانی ئیستە ئیستە لە جامیعەش تەواو کا کەلیمەی عەرەبی نازانێ کەلیمەی ئینگلیزی نازانێ. کەواتە ئەبوو وەزارەتی پەروەردە ئەم بڕیارە گرنگانە بدات لە بڕیاری یەک پۆشی لە کاتێکا خۆی پێشتر هەر یەک پۆشی بووە. خۆی هەر یەک پۆشی بووە ئیتر تەلەبە ئەوسا حەتا حکومەت تەوزیعی ئەکرد جلوبەرگ بەسەر فەقیر و هەژارەکانیشا تەوزیع ئەکرد ئیستا ئەوە نەماوە. ئێستا پارەی پێ پەیا کرد حکومەت. ئەرەوەڵا ئەوە نیە هەموو خوێنن بووە بە ئەهلی پارە بەو دەرچوو ئەجین هەوڵ و تێکۆشان فشە ئێستا هەمی بە پارەیە دوو ملیۆن یا مەحەدێ تەواوەکە و یان کولیەک سێ چوار ملیۆن هەیە و تەواوەکە و هیچیش نازانێ. زۆر سوپاس. ئەوەی کە گوێبیست بوون قسە و وتەی دوکاندار و کاسبکارەکان و دایک و باوک و قوتابیەکان و خود قوتابیەکان بوو لەسەر بڕیارەکەی وەزارەتی پەروەردە وەزیری پەروەردەی حکوومەتی ماوە بەسە چوێرەی کوردستان لەسەر یەکپۆشی ئەوان وتیان پێشتری شەر یەکپۆشی بووە ئەمساڵ شەر یەکپۆشی بووە گۆڕینی ڕەنگ و کوالێتەکەی لەسەر گیرفانی دایک و باوکان بڕیارێکی ئەرێنی نییە، گونجاو نییە و باس لەوەش دەکەن بەڕاستی حکومەت گرفتی دیکەی زۆرە لە کەرتی پەروەردە بیری لێ بکاتەوە، لەوانە زیاترکردنی ژمارەی قوتابخانەکان و ئەوەی کە زۆر جەختیان لێکردەوە تەعویزکردنەوەی ئەو ماوەی کە بەهۆی جەنگی ئێران. لە بەرامبەر ئیسرائیل و ئەمریکا دەوام نەبوو، قەرەبوو بکرێتەوە و 10 ساڵی ڕابردوو ئەو دۆخەی کەرتی پەروەردەی تیا بووە چارەسەر بکرێ، نەک ئەوەی بێن مەشغوڵ بن بە هەندێ بابەتی لاوەکیەوە. تا بەرنامە و بۆ یەکگەیشتنەوەیەکی دیکە بۆ خودایەتان دەسپێرم کە سپاردەزایان ناکرد.